کاکە ڕەقیبی برامان ئەوڕۆ خۆی جوان کردیە هەموو دوگمەکانی داگرتیە چێ بداتێ عەمرت نەوین نیاندایە نیاندا چ شتی وا هەیە. ئالۆ. ئاوا یەک جار ئەچمە داوە ئەم دووەم جار ناچمەوە. ئەوە تو. ئەوە من. ئەدو. ئەوە من. دەی بەشمەکی بەنیا پێشکەش. کورە بەخوای برام ئەنوەر و گەوهەری لە پێشەکەیان فڕت دێ تا ڕازی دەبن. ئەتو نەتناس. لۆ مامە قیافە چێ خۆ کەمال گوڵچین نییە تو. مامم کەمال سۆی دەریمەوە. کاکە ئەوە خۆمان حازر دەکەین لە بۆ مەراسیمی کاک ئاکام و مەراسیمی کاک حەلی و کاکە مەحمودی شێرۆی لیوان قاسمیش. لەگەر ڕەقیب گەنجیش. ئای بەخێر بێ. ئەی قوربانی بم. کەس قوربان دەم مامە جواد گیان. ئەحواڵت کوا؟ ئای بەخێر بێ سەر چاو. سەعات باشە ئەحواڵت؟ برای تو باش بێ منیش باشم. بە قوربان دەم مام جواد. کورە برامە تو ئەو برایەت هەیە. برای منی بە ئەگۆ برای منن. چاو تو ماچەکەم بە خۆمان. قوربانتان دەبم کورە ئەگەر دڵتان تون بێ. بە قوربان دەم مام جواد. کەسوکار من. کورە ناوەڵا الحمدلله هیچ شتێک لە گۆڕێدا نییە. ناوەڵا برام هیچ لە گۆڕێدا نەبوو بەس خەڵک کەندەک مشەوەشی کردبوو. نا بەخوا هیچ لە گۆڕێدا نەبوو. هەر برایەکین و کەسی یاریەکین و بای هەندێش ناز و هیچ لەسەر گریە دەکەین. ئەدی کو. ها حەزی لێیەوە تۆزێک نازی ئەگری. تاقەتی ئەو شتانەم نییە. ئەوە دانەیە کاکە بەخوا حەزی لێ نازی ئەگری بەخوا برام ئەوەیە مەسەلەن. بەس ئەمە خراپیشی لێ دەدەین لە منداڵان ئاگات لێ. ئەرە وەڵڵاهی ئەمن نەوە جێ دەگرم خراپ لە منداڵان. کورە بەیەکەوە جوانی. بە قوربانە تەبعەن تەبعەن ئەرە وەڵڵا تەبعەن شانازی بە هەمووتانەوە دەکەم. ئەرە وەڵڵا جێی شانازی نەنگۆ قوربانی بم. ئەوە لە کوێ پێیان ئەتو لە کوێ پێیا بووی بەس پێم بڵێ ئەتو لە کوێ پێیا بووی بەو خودایە وا ئەتو بەس پێم بڵێ لە کوێ پێیا بوو. ئەو بەس ناوی جوجو هیناوتاوە یەکسەر میگ میگ گەشتمێ. بە قورعان تیارە جوانیە ماشەڵڵا. بە قوربان دەم جوجو. کورە ئەو دڵەمی خوا. ئەو دڵەمی ئەو دڵەم. قوربانی وازمان لێ بینە جا. جوجو. واز وازمان. جوجو من دەمرم. خوا نەکە خوا نەکە بەس وازمان لێ. ئای هاوار لۆ دەکەوە. بە قوربان دەم مام جواد. جوجو من وەرە بە وەرە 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 جوجو من وەرە. هەلا هەلا. دە وەرە. بە قوربانت دەبم جوجو من. قوربان دەم مام جواد تێک چ دەرێ. ئەو جەماعە چۆنن باشن ئەحواڵتان کاکە ئەوڕۆ تەخەڕوجی ئاکامی برامانە چەپکە گوڵەمان لە بۆینە هاتین سیمۆ سەری برام بەخێر بێن. برام ولا تاخير ما تلفون لوت لونا. ئەو جەماعە دەمە لێن دەرێ دەچین پیرۆزبایەکی لە برای خۆمان دەکەین بە قوربان دەم سیمۆ شانی تو نییە و گوڵە جوانەش. جانا پیرۆزە بە هیوای سەرکەوتنی زۆر زیاتر ئینشاءاللە بە قوربان بە قوربان دەم شانی توش نییە بە قوربان دەم ئینشاءاللە بە هیوای شتی جوانتر و گەورەتر ئینشاءاللە بە قوربان دەم عەزیزی و ئەمن وەکیلم بە ناوی مەلا قاتلی هاتم پیرۆزبایی لێ بکەم بە قوربان دەم دڵی من عەزیزی ئاگا.